بۆ یەکەم جارە زانکۆ حکمی و تایبەتەکان لە سلێمانی کۆ دەبنەوە. کۆبوونەوەیەک بۆ لێک تێگەیشتن و چارەسەری کێشەکان و بەرەو پێشبردنی ئاستی زانستی لە نێوانیان. کۆلێژە حکمیەکان دەڵێن ئەگەر هەماهەنگی زیاتر هەبێت لە نێوان زانکۆ تایبەت و حکمیەکان، دیوارە بەهێزەکانی نێوانیان دەشکێت و سوودی گەورەی بۆ بەرەو پێشبردنی پرۆسەی خوێندن دەبێت. زۆرجار تەفاوتێک هەیە یان جیاوازێک هەیە لە نێوان ئەوەی کە لە زانکۆ حکومەکان ئەکرێ و لە زانکۆ هێلەکان ئەکرێ. هەندێک جار پەیوەندیدارە بەو ڕێوشوێن و ڕۆتینەی کە لە زانکۆ حکومەکان هەیە و ئاسی دەستکراوەیین سەربار ئەوەی کە تا ڕادەیەکی زۆر زانکۆکانی هەرێم ئێستا دەستکراون لەوەی کە گۆڕانکاری بکەن چ لە مەنهەج لە ئەو تەکنۆلۆجیایی کە پێویستە بۆ خوێندن چ لە شتەکانی تریش. بەڵام هەر ناتوانن وەکو زانکۆ ئەهلەکان دەستکراوا بن لە ئەنجامدانی گۆڕانکاری خێرا. زانکۆ تایبەتەکان دەڵێن پێویستە دەرگای هەماهەنگی زیاتر لە نێوان زانکۆ تایبەتی و حکمیەکاندا بکرێتەوە و لە ڕووی کواڵیتی و ئاستی زانستیشەوە زیاتر بایەخ بە قوتابیان بدرێت. ئەوەی کە گرنگی زیاتری هەیە کواڵیتی ئیجوکەیشنە. ئایا جۆری ئەو فێرکردنە خوێندکاران کە لە ناو زانکۆکانن بە چ شێوازێ فێر ئەکرێن؟ ئایا کە دەر ئەچن ئایا ئێمە ئەتوانین دەرچوانمان لە ئاست و توانایەکا بن کە بتوانن بچنە بازاڕی کارەوە؟ ئایا ئەو پرۆگرامانی کە پەیڕەو کراوە پرۆگرامی نێودەوڵەتین ئینتەرناشنال ئەکریدیتەیشنیان وەرگرتووە؟ نیگەرانی زۆرێک لە قوتابیانی زانکۆ حکمیەکان لە وەزارەتی خوێندنی باڵا و زانکۆ تایبەتەکان ئەوەیە کە بە کۆنمرەی کەمەوە قوتابی دەتوانێت لە پسپۆڕیە بەرزەکاندا بخوێنێت و ئاستی زانستی قوتابی هەڵسەنگاندنی بۆ ناکرێت. لە کۆنفرانسەکەی ئەمڕۆژدا باز لەو کێشانە کرا و داوا کرا وەزارەتی خوێندنی باڵا پێداچوونەوە بۆ بڕیارانەدا بکات. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پێیام سلێمانی.